ناو هەماهەنگی و بتەوکردنی پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و کۆماری بێلاڕووسیا ڤلادیمیر ماکێ وەزیری دەرەوەی بێلاڕووسیا لەگەڵ وەفدێکی یاوەری سەردانی هەرێمی کوردستانی کرد و لەلایەن سەرۆک و جێگری سەرۆک و ژمارەیەک لە وەزیرەکانی حکومەتی هەرێمەوە پێشوازیان لێکرا. لە دیدارێکدا ئاڵوگۆڕی بیرووڕاکان کرا و تاکید لەسەر بتەوکردنی پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و کۆماری بێلاڕووسیا کرایەوە. هەروەها باس لە چۆنیەتی بەرەوپێشچوون و پەرەپێدان و هەماهەنگی نێوان هەردوو لا کرا. هەر لەو دیدارەدا وەزیری دەرەوەی بێلاڕووسیا ڕایگەیاند لەم ئانوساتەدا کە هەرێمی کوردستان پێیدا تێدەپەڕێت با پێویستمان زانی سەردانی هەرێمی کوردستان بکەین و پاڵپشتی و پشتگیری خۆمان بۆ هەرێمی کوردستان ڕابگەیەنین. هەروەها ئاماژەی بەوەش کرد با ئومێدین هەرێمی کوردستان لەو تەنگەژەیە تێپەڕێت و ناوچەکە بەرەو سەقامگیری بچێت. هیواشی خواست هەرێمی کوردستان لەم بنیادنانەوە و بەرەوپێشچوونەکانی بەردەوام بێت و ئامادەی هاوکاری و هەماهەنگی بێلاڕووسیای لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان دەربڕی. لە بەشێکی دیکەی دیدارەکەدا بڕیاردرا کۆمیسیۆنێکی هاوبەش لەلایەن کۆماری بێلاڕووسیا و حکومەتی هەرێمی کوردستان دروست بکرێت و یادداشتێکی لێکتێگەیشتن لە نێوان هەردوولادا ئیمزا بکرێت. بۆ ئەم مەبەستەشت یادداشتی لێکتێگەیشتن لە نێوان هەردوولا لەلایەن قوبات تاڵەبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و ڤلادیمیر ماکێ وەزیری دەرەوەی بێلاڕووسیا ئیمزا کرا. لە نێو یادداشتەکەدا ئاماژە بەکارکردنی بەیەکەوەی نێوان حکومەتی هەرێمی کوردستان و کۆماری بێلاڕووسیا کراوەتەوە. لە پێناو بەرژەوەندی هاوبەش لە بوارەکانی پیشەسازی و کشتوکاڵ و وزە و تەکنۆلۆژیای زانیاری و خوێندنی باڵا بێت. هەروەها لە یادداشتەکەدا ئاماژە بەکارکردن بۆ زەمینەسازی دەستپێکردنی گەشتی ئاسمانی ڕاستەوخۆ لە نێوان هەولێر و مینسک کرایەوە کە ببێتە مایەی زیاتر پەرەپێدانی ئاڵوگۆڕی بازرگانی و گەشتوگوزار. هەر لەو یادداشتە لێکتەگەیشتنەی کە لە نێوان قوبات تاڵەبانی و وەزیری دەرەوەی بێلاڕووسیا ئیمزا کرا ئاماژە بە هەماهەنگی نێوان کۆماری بێلاڕووسیا و حکومەتی هەرێمی کوردستان بۆ هاندانی کەرتی تایبەت و گشتی کراوە. هەر لەو چوارچێوەیەدا وەزیری دەرەوەی کۆماری بێلاڕووسیا بۆ زیاتر بتەوکردنی هەماهەنگی نێوان کۆماری بێلاڕووسیا و حکومەتی هەرێمی کوردستان بە خۆشحاڵیەوە داوای کرد لە ئایندەیەکی نزیکدا وەفدێکی باڵای حکومەتی هەرێمی کوردستان سەردانی کۆماری بێلاڕووسیا بکەن. بەپێی ڕاگەیەندراویی وەزارەتی پێشمەرگە